مامجبار زیاتر لە 16 ساڵە بە گەرمای هاوین و سەرمای زستان لە ناو بازار کاری چاکردن و کڕین و فرۆشتنی تەسبیح دەکات. هەموو جۆرەکانی تەسبیح شارەزایە و دەزانێت کامە کواڵیتی باش و گرانە و کامە بە کەڵک نایەت. مامجبار دەڵێت تەسبیحی قەزوان تەنیا لە کوردستان دروست دەکرێت، بەڵام لە وەرزی گەرمادا بەکار نایەنرێت. لەبەرەوەی قەزوانەکەی تێک دەچێت و گەرما کاریگەری لەسەر دەبێت، دەژڵێت پێویستە لە هاوینان ئاو خواردن بۆ باڵندە کێوەکان دابنین بۆ ئەوەی لە توێنێتیدا نەمرن. گەرمی و ئارەقە قەزوانی برەك ڕەش دەکاتن، قەزوانی ناشرین دەکەن. لە بەوەی کە خەرەکەش بێتن لۆ هاوینیان قەزوانەکە هەر دەگری دنیای بەدەستەوە بگریتن، دەستبێتی کرمانێک یان سەندەلوسێکی بەدەستەوە دەگریتن، تاثیری لێ ناکە گەرما و ئارەقە. ئەو سارەکە قەیرانی ئاوێ لە هەموو گرستان دوونێکە لە قەراسنجێی بۆ لە منتقە هێرەمە، یعنی کەندەکان تا مانجی 7000 ئاوی دانەما دوونێک پشکە ئاون ما بلە کەندی قەراسنجێ. لەبەر ئەوەی ئستا من لە ناو هەدێخەکەی خۆمان برم لێوێن دەرێ ناو قاواری تەشتەکە ئەومان دانەوە بۆ حیواناتی کەوە سووسکەیە تەیر و توار دێت ناوی لە دەخواتەوە. خێرێکی هەم خێرێکی گەورەیە، هەم تەیر و توارەکەش نافۆتێ جیاو کوردستان سروشتی کوردستانی بە تەیر و توار بە دار و دەونی جوانە. خۆربردن حاڵەتێکی کتوپڕ و مەترسیدارە کاتێک ڕوودەدات کە پلەی گەرمی جەستە زیاتر بێت لە 40 پلەی سیلیزی. ئەگەر بە زووی چارەسەر نەکرێت لەوانەیە زیان بە ئەندامەکانی جەستە بگەیەنێت. لەوانە مێشک و کۆئەندامی دەمار و کۆئەندامی سووران و سییەکان و جگەر و هەروەها گورچیلەکان و کۆئەندامی هەرس و ماسولکەکان. پزیشکێکی ڕێنمایی دەدات ئەو کەسانی کاریان لەبەر خۆرە کە پێویستە دژەخۆر و کڵاو و چاوێلکە بەکاربێنن بۆ ئەوەی بەدوور بن لە بێهۆشبوون و حاڵەتی نەخوازراو. وەرزی هاوین هاتووە، پلەکانی گەرما بەرز بووتەوە. ڕێنماییمە بۆ هاوڵاتیان ئەوەیە کە ئەو نەخۆشانی کەوا بڵێن بەتایبەت ئەوانی کە منداڵن و ئەوانی بەتەمەن گەورەنە لە ماڵەوە بمینێنەوە زۆر دەرچوون نەکەن، ئاوەکی زۆر بخۆنەوە، دوورکەونەوە خواردنەوانەی کەوا کافاینیان زۆر تێدا وەکو قاوە و چاو ئەوانە، و هەروەها دوورکەونەوە لە مەشروباتی کحولیش، چونکە ئەوەوە دەکاتن زیاتر قەلبیان گەرمایی دروست بکاتن و تووشی نەخۆشی زگچوون و ڕشانەوەیان دەکاتن و کاریگەریش خراپیان دەبێتن. هەندێک زار پێویستە نەخۆشەکە دیسان داخلی مستەشفای بتەوە. گەرمبوونی گۆی زەوی و بەرزبوونەوەی پلەکانی گەرما کاریگەری ڕاستەوخۆیان لەسەر جەستە و تەندروستی مرۆڤ هەیە. بە پێی دەستگای کەشناسی هەرێمی کوردستانیش پلەکانی گەرما بەردەوام لە بەرزبوونەوەدایە و دەگاتە زیاتر لە 45 پلەی سیلیزی. هۆشداری و ڕێنماییش دراوە لەوەی هەمووان مەترسی توشبوون بە زیانەکانی گەرمایان هەیە، بەڵام منداڵ و بەساڵاچوان و ئەوانەی نەخۆشی درێژخایانیان هەیە مەترسیان زیاترە. چاودێریکردنی زیاتریان پێویستە لە کاتە گەرمەکان. ئازەر فاروق، کوردستان 24، هەولێر.